خاڵ یەکەمیان با خۆشەویستی دەرببڕدرێ لە نێوانی باوک و دایک بۆ منداڵەکان. هەر منداڵێک هەست بە خۆشەویستی بکا لەلایەن باوانیەوە، بەڕێزان دڵنیا بن بە دوی خۆشەویستیدا ناگەڕێ لە دەرەوەی ماڵ. ئەمڕۆ گلەیی لە کوڕکچەکانمان دەکرێت کاتێک کە هاوڕێی خراپیان دەستکەوتەوە خەڵەتیان دراون، بەڵام بێ ئاگاین لەوەی کە ئەوە نەبەخشینی خۆشەویستیە لە نێوان دایک و باوکەوە بۆ جگەرگۆشەکانیان، بۆ کوڕکچە هەرزەکارەکانیان. کاتێک کە لە ماڵەوە هەست بەو ئارامی و خۆشەویستیە ناکا، دەگەڕێت لە دەرەوەی ماڵا کەسێ خۆشەویستی دەرببڕێ و ناخی پڕکاتەوە. بۆیە لە منداڵیەوە کاتێ مناڵێکی بچووکت هەیە، هەوڵ بدە تووشی گرفتی دەرونی نەکەی بەوەی هەست بکە خۆشت ناوێ. خۆشەویستیەکە با هەر لە دڵتانە بێ. بێگومانم کە تۆ هاوڕێی لەگەڵما، هاوڕای لەگەڵما تۆی بەڕێزی بینەر و بیسەری ئەم وتارە چ باوک و دایکێک هەیە مناڵەکەی خۆی خۆش نەوێ، لە ناخەوە بۆی نەکوڵێ، لەگەڵ دڕکێک بچێ بە پەنجەیدا ئازارێک دەچێ بە جەرگی ئەمە. بەڵام بیکە بە کردار نیشانی بدە، ئەو لە ناخی تۆ تێناگا. یەکەم جار لە چاوەکانتەوە هەستی پێدەکا بە چاوی میهرەبانی سەیری ناو چاوەکانی کە ڕووی لێوەر مەچەرخێنە لە کاتی قسەکردنە. ئامێزی بۆ بگرەوە. هیچ شتێک بەقەدەر ئامێزی دایک و باوک ئارامی و ئۆقرەی بە مناڵێک نابەخشێ. هەر لە 2 ساڵیەوە زیاتر هەست بەوە بە دڵنیاییە و پێشتریش هەست بەوە دەکا. کاتێک کە بەیانیان دەینێری بۆ قوتابخانە یەکەم جار لە ئامێزی بگرە کە هاتەوە گەورەتر لەوەی سفرەکەتان چی هەیە و چ خواردنێکی بۆ ئامادە کردووە. مناڵ چاوەڕێی ئەوەیە چۆن باوک و دایک ئامێزی بۆ دەکەنەوە. ماچی بکە، ئەو ماچانە بە های تایبەتی خۆیان هەیە، خێری تایبەتی خۆیان هەیە. هەروەها هەوڵ بدە پێداویستیەکانی بۆ دابینکەی. جا پێداویستەکان خۆشەویستان، من دڵنیام لەوەی کە دایک و باوک حەز دەکات باشترین شتەکانی دنیا، گرانبەهاترینیان پێشکەشکە. بەڵام کاتێک کە توانای دارایی خەڵکێکی زۆری ئێمە لەو ئاستەدا نییە، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم مامۆستا و ڕێنیشاندەری دنیا و قیامەتمان بۆی ڕوون کردوینەوە. خۆشەویستی دەربڕین بۆ منداڵەکەت شەرت نییە هەر بە پارەی زۆر بێ، هەر بە کڕینی کەلوپەلی زۆر بێ. چونکە منداڵ بۆ چەند خولەکێک حەز و خولیایەکی گەورەی هەیە. دوای ئەوە لەوانەیە ئەوەی پارەیەکی زۆری پێ بدەی هەر فڕێیدا هەر ئاوڕی لێ نەداتەوە. تۆی لێزان پێویستە لەو چەند خولەکەدا خۆشەویستیەکەتی پێ بگەێنی.